بەناوی خۆی بەخشندەی میێرەبان خوێندکاران و قوتابیانی خۆشەویست سڵاوی خۆی گەورەتان لەبێت. لە ڤیدیۆی ئەم جارەدا ئەڵقەی دووەمی چیرۆکی دوورگەی گەنجینە ڕاوە دەکەین. ئێپیسەود 2 Everything Changes at the Inn. هەموو شتێک لە میوانخانەکە دەگۆڕێت، هەموو شتێک گۆڕانکاری بەسەردادێ. The Sea Chest. بەشی یەکەمی ئەڵقەی دووەم بە ناوی The Sea Chest واتە سندوقە دەریاییەکە. بەردەوەی دەست پێین بە ئەڵقەی دووەم پێم باشە پەیوەندیەک دروست بکەین لە نێوان ئەڵقەی یەکەم و دووەم. لە کۆتایی ئەڵقەی یەکەمدا یەکێک لە چەتە دەریاییەکان بە ناوی پیو دێتە میوانخانەی ئەدمیرال بێمبۆ و پەڵەڕەشەکە بۆ کاپتن بیڵ دەیەنێ وەک ئاگادارکردنەوەیەک و دواتر بەهۆی ئەوەی کاپتنەکە تەندروستی تەواو نییە و ئەم هەواڵەشی پێدەگات ڕێک جەڵدەلەی دەدات و دەمرێت. اینجا جیم ئەو هەواڵە بە دایکی دەدات. I told my mother everything. جیم دەڵێ هەموو شتێکم بە دایکم وت، هەموو شتێکم بۆ دایکم باس کرد دەربارەی پیاوە نابیناکە و مردنی لە ناکاوی کاپتنەکە. We were very frightened and did not know what to do. من و دایکم زۆر ترسا بووین و نەماندەزانی چی بکەین. If I went to see Dr. Livesey, the captain had told me to do. ئەگەر چوبان بۆ لای دکتۆر لیڤەسەی چونکە کاپتنەکە پێیوت بووم کە بچم بۆ لای دکتۆر لیڤەسەی I would have to leave my mother alone. پێویست بوو دایکم بە تەنها جێبهێڵم. And his safety was my priority. و سەلامەتی دایکشم لە هەموو شتێک گرنگتر بوو بەلامەوە. On the other hand, لەلایەکی تریشەوە it also seemed too dangerous for us to stay at the inn. وا پێدەچوومانەوەشمان لە میوانخانەکە زۆر مەترسیدار بێ. At last we decided what we ought to do. لە کۆتاییە بڕیارماندا کە پێویستە چی بکەین. First, we needed to go to the nearest village to get help. سەرەتا یاخود بڵێن یەکەم جار پێویست بوو بچین بۆ نزیکترین گوند بۆ بەدەستهێنانی یارمەتی. Then we would come back to open the chest. پاشان بگەڕێینەوە بۆ کردنەوەی سندوقەکە. And take the money the captain owed us. و ئەو پارەی لێ دەربکەین کە کەشتیوانەکە پێمان قەرزار بوو. Before anyone else came for it. بەر لەوەی هەر کەسێک تر بێت بۆ سندوقەکە. But when we got to the village, بەڵام کاتێک گەیشتینە گوندەکە, no one wanted to return with us to the Admiral Bembo. هیچ کەس نەیویست لەگەڵمان بگەڕێتەوە بۆ ئەدمیرال بێمبۆ. بابزانین بۆچی خەڵکی گوندەکە لەگەڵ جیم و دایکی نەگەڕانەوە بۆ میوانخانەکە. لەبەر ئەم هۆکارانە بوو. Some of the men had heard of the terrible Captain Flint. یەکێ لە هۆکارەکانەوە بوو هەندێک لە پیاوەکانی گوندەکە ناوبانگی کاپتن فلینتی سامناکیان بیست بوو. واتە شتگەلێکی زۆریان دەربارەی خراپی و دڕندەی ئەو پیاوە بیست بوو. And others had seen strange men on the road that day. و ئەوانی تریش واتە بەشێکی تر لە خەڵکی گوندەکە ئەو ڕۆژە هەندێک پیاوی نەناسرا و غەریبەیان لەسەر ڕێگاکە بینی بوون کە دیارە گومانیان لیان هەبووە. As well as a ship in a nearby bay. وارووا کەشتێکیان لە کەنداوەکەی نزیک وێ بینی بوو. They were all too frightened to leave their houses. هەمویان بەڕادەیەک ترسا بوون کە نەیان دەتوانی ماڵەکانیان جێبهێڵن. کەواتە بیستنی ناوبانگی خراپی فلینت و بینینی چەند کەسێکی نەناسرا و کەشتێک لە نزیک کەنداوەکە هۆکار بوون بۆ ئەوەی خەڵکی گوندەکە نەوێرن لەگەڵیان بگەڕێنەوە بۆ میوانخانەکە. پاش ئەوەی بێهیوا بوون لە خەڵکی گوندەکە جیم دەڵێت We decided to go back to the inn alone to carry out our plan. دەڵێ بڕیارماندا بە تەنها بگەڕێینەوە بۆ میوانخانەکە بۆ جێبەجێکردنی پلانەکەمان. پلانەکەیان چی بوو؟ ئەوە بوو دەیانویست سندوقەکەی کاپتن بیڵ بکەنەوە و ئەو پارەی کە کاپتنەکە پێیان قەرزدار بوو لە سندوقەکە دەری بکەن. One man gave me a gun in case we were attacked. پیاوێک لە خەڵکی گوندەکە دەمانچەیەکی دامێ خۆ بڵێن سیلاحێکی دامێ بۆ ئەگەر هاتوو هێرشمان کریا سەر بتوانم بەرگری پێ لە خۆم و دایکم بکەم. And a boy said he would ride to the doctor's house to get help. و کوڕێکیش هەر لە خەڵکی گوندەکە وتی منیش بە سواری ئەسب دەچم بۆ ماڵی دکتۆر لیڤەزەی بۆ یارمەتی. کەواتە لەگەڵەوەی خەڵکی گوندەکە نێوەران لەگەڵیان بگەڕێنەوە بۆ میوانخانەکە بەڵام دوو کەس لە خەڵکی گوندەکە یارمەتیاندان. یەکێکیان بە دەمانچە و ئەوی تریان بە سواری ئەسب بۆ ماڵی دکتۆر. When we arrived back at the inn, nothing had changed. کاتێک گەڕاینەوە و گەیشتینەوە میوانخانەکە هیچ شتێ نەگۆڕابوو. واتە هیچ کەسێ لە دوای ڕۆیشتنی ئێمە بۆ گوندەکە نەهاتبوو بۆ ناو میوانخانەکە. We locked the door. دەرگاکەمان داخست قفڵمان کرد. Lit a candle and holding each other's hands. و مۆمێکمان داگیرساند و دەستی یەکترمان کرد لەگەڵ دایکم. We walked into the room where the captain lay. ڕۆیشتین بۆ نێو ئەو ژوورەی کە کەشتیوانەکەی لێکەوت بوو. کەواتە یەکەم جار دەرگاکەیان داخست اینجا ڕۆیشتن بۆ ئەو ژوورەی کە کاپتنەکەی لێکەوت بوو. I went down on my knees. داهاتمەوە بۆ سەر ئەژنۆکانم. On the floor near the dead man's hand. لەسەر ئەرزەکە
لە نزیک دەستی پیاوە مردووەکە was a small round black piece of paper پارچە کاغەزێکی ڕەشی لولدراوی بچووکی لێبوو the black spot پەڵە ڕەشەکە بوو. I picked it up پارچە کاغەزەکەم هەڵگرتەوە written on one side were the words لەلایەکی پارچە کاغەزەکە ئەم وشانە نووسرابوون You have till 10 tonight تاوەکو سەعات دەی ئەم شەو کاتت بەدەستەوە ماوە. ئەمە ئەو وشانە بوون کە لەلایەکی کاغەزەکە نووسرابوون لەلایەکی پەڵە ڕەشەکە. Luckily for us it was still only 6 o'clock. خۆشبەختانە بۆ ئێمە هێشتا هەر سەعات 6 بوو. I anxiously looked in his pockets for the key to the chest. بەشپرزەییەوە سەیری گیرفانەکانیم کرد گیرفانەکانی گەڕام بۆ ئەوەی کلیری سنووقەکە بدۆزمەوە but I found nothing. بەڵام هیچم نەدۆزیەوە. Then finally I saw it on a piece of string around his neck. پاشان لە کۆتاییە بەتاڵەبەنێکەوە بینیم کە بە ملی کاپتنەکەوە بوو. سەعات 6 بوو کاتێ جیم کلیری سنووقەکەی دۆزیەوە کە بەتاڵەبەنێکەوە بوو بە ملی کاپتنەکەوە. I cut the string and we went quickly upstairs to find the chest. تاڵەبەنەکەم پچڕاند و بە خێرایی ڕۆیشتینە هۆمی سەرەوە بۆ دۆزینەوەی سنووقەکە. اینجا باس لە تایبەتمەندیەکانی سنووقەکە دەکات و دەڵێت It was old and well used like any other sailor's chest. دەڵێ سنووقەکە کۆن بوو و زۆر بەکارات و وەک سنووقی هەر دەریاوانێکی تر. Well used واتە used a lot. And it had the letter B burned on it. و PTB لەسەر داخکرا بوو وەک نیشانەیەک. Give me the key, said my mother. دایکی موتی کلیلەکەم بدەیە. And although the lock was difficult to open, هەرچەندە قفڵەکە زەحمەت بوو بۆ کردنەوە, she turned it and opened the lid in a moment. دایکم کلیلەکەی بادا و لە چاوتروکانێکە سەرقەپاغی سنووقەکەی کردەوە. ئەی بابزانین سندوقەکە چی تێدا بوو؟ At the top there was a carefully folded suit. لە بەشی سەری سەرەوەی سندوقەکە قاتێکی بە جوانی قەتکراوی تێدا بوو. Folded واتە قەتکراو نوشتاوە. Under that واتە لە ژێر قاتەکە there were too many things to count. شتگەلێکی ئەجگار زۆری تێدا بوو کە نەدەژمێران. Some pistols هەندێک دەمانچە a large piece of silver پارچە زیوێکی گەورە an old Spanish watch ساعتێکی کۆنی ئیسپانی and many more small objects لەگەڵ زۆر پارچەی تری بچووک. At the very bottom of the chest لە بەشی ژێری ژێرەوە لە بەشی هەرە ژێرەوەی سندوقەکە lay a pocket covered in cloth. پاکەتێکی تێدا بوو کە بە پارچە پەڕۆیەکدا پۆشرا بوو. دیارە ئەمە سەری مارەکەیە. لەگەڵ چی؟ And a heavy bag that held gold coins. لەگەڵ تورەکەیەکی قرس کە دراوی زێڕی تێدا بوو. Let's take what he owed us, said my mother. دایکم وتی دەیاڵا بە ئەوەی پێمان قەرزدارە بیبین لێی دەرکەین. And not a penny more. یەک پێنی زیاتر نابین لەوەی کە پێمان قەرزدارە. پێنی پارەیەکی بەریتانیە. And she began to count out the coins. دەستی کرد بە ژماردنی دراوەکان. It was a long, difficult job. ژماردنی پارەکان کارێکی سەخت و درێژخایان بوو. بۆچی ژماردنی پارەکان سەخت و درێژخایان بوو؟ Because the coins were all of different countries and sizes. لەبەرەوەی دراوەکان هەمویان قەبارەیان جیاواز بوو هەمووشیان هی وڵاتی جیاواز بوون. When we had counted out about half of our money, کاتێ نزیکەی نیوەی پارەکەمان ژمارده بوو, I suddenly heard the tap-tapping of the blind man's stick on the road. لەناکاو گوێم لە تەپەتەپی گۆچانی پیاوی کوێرەکە بوو کە بە ڕێگاکەدا دەهات. We sat holding our breath. لەگەڵ دایکم دانیشتین و هەناسەی خۆمان کرد واتە نوقەمان لە خۆمان بڕی. Then the stick banged on the inn door. پاشان گۆچانەکە زرمەی لە دەرگای میوانخانەکە هێنا. And we heard the handle being turned. و گوێمان لێ بوو کە دەسکی دەرگاکە بادرا. دیارە دەسکی دەرگاکەیان نەبینیەوە بەڵام گوێیان لە دەنگەکەی بووە. And then silence. پاشان دنیا بێدەنگ بوو هەست و خوست نەما. At last the tapping started again. لە کۆتاییە دووبارە تەپەتەپەکە دەستی پێکردەوە. But this time it became quieter and quieter. بەڵام ئەمجارە بەرەبەرە دەنگەکە ئارامتر دەبوو. As the man walked away چکە پیاوەکە دوور دەکەوتەوە لە میوانخانەکە. Not long after that زۆری نەخایان دوایەوە we heard a whistle blow far up on the hill. گوێمان لە دەنگی فیکەیەک بوو لە سەری سەرەوەی گردەکە. That was enough for us. ئەوەندە بەس بوو بۆ ئێمە. وەک ئەوەی بڵێ بەخوا ئیتر قەوما گەیشتنە سەرمان. I haven't counted enough to pay his bill, but I'll take what I have, she said, jumping to her feet.
دایکم ڕاپەڕی وتی بای ئەوەندە نەمژماردووە کە قەرزەکەی بۆ بدەمەوە بەڵام ئەوەندەی ژماردوومە لەگەڵ خۆم دەیبەم. پێشتر کاپتن بیل قەرزداری میوانخانەکە بوو بەرلەوەی بمرێ قەرزەکەی نەدایەوە ئێستا دایکی جیم بە مردووی قەرزەکانی بۆ دەداتەوە. And I'll take this instead of the rest of the money, I said, picking up the pocket covered in cloth. منیش ئەمەیان دەبەم لە بری تەواوی ئەو پارەی کە لەسەری ماوە. ئەمەم وت و پاکەتەکەم هەڵگرت کە پارچە پەڕۆیەکی تێوەرپێچرا بوو یاخۆ بڵێین بە پارچە پەڕۆیەکدا پۆشرا بوو. We went as quickly as we could down the dark stairs and out onto the road. بەو پەڕی خێرایی بە پلیکانە تاریکەکاندا ڕۆیشتینە خوارەوە و خۆمان گەیاندە دەرەوە بۆ سەر ڕێگاکە. We were on our way back to the village. ڕێگەمان داگرت بوو بەرەو گوندەکە واتە بەرەو گوندەکە دەڕۆیشتین when we heard the sound of someone running. کاتێک گوێمان لە دەنگی کەسێک بوو ڕای دەکرد. First in the distance یەکەم جار دەنگەکە لە دوورەوە دەهات and then getting nearer. دواتر دەنگەکە نزیکتر بوویەوە. You must take the money and run on. پێویستە تۆ پارەکە ببەیت و ڕابکەی. I feel I'm going to faint. واز دەکەم دەبورێمەوە. My mother said and then she fell on my shoulder. دایکم ئەمەی وت و پاشان بەسەر شانی من داکەوت. Luckily we were near a little bridge. خۆشبەختانە لە نزیک پردێکی بچووک بووین and with some difficulty و بەکەمێ زەحمەتی و ناڕەحەتیەوە I managed to pull her under it. توانیم دایکم ڕابکێشمە ژێر پردەکە. The Last of the Blind Man. کۆتایی پیاوە نابیناکە. بەشی دووەمی ئەڵلقەی 2 باز لە کۆتایی پیاوە نابیناکە دەکات کە ناوی پیو بوو. بابزانین چۆناچۆنی دەمرێ. Moments later چەند ساتێک دواتر واتە چەند ساتێک دوای ئەوەی دایک من بردە ژێر پردەکە 7 or 8 men came running toward the inn. حوتەشت پیاو بەڕاکردن بەرەو میوانخانەکە هاتن. In front لە پێشەوە واتە لە پێش ئەو حوتەشت پیاوە there were 3 men holding hands. سێ پیاو دەستی یەکتریان گرتە بوو دەستیان یەکتر گرت بوو. Then in the weak moonlight پاشان لەبەر ڕووناکی ئەو مانگەشەوە کزا I could see that in between the other two with the blind man. توانیم لە نێوان دوو پیاوەکەی تردا پیاو شوێرەکە پیاوە نابیناکە ببینم. Go in! he cried. بڕۆنە ژوورەوە پیاوە نابیناکە هاواری کرد. Several men went to the door of the inn. چەند پیاوێک چوونە بەردەرگای میوانخانەکە finding the door unlocked. بینیان دەرگاکە کراوەیە قفڵ نەکراوە. Went inside. چوونە ژوورەوە. 2 of them stayed outside with a terrible blind man. دوو لە پیاوەکان لە دەرەوەمانەوە لەگەڵ پیاوە نابینە سامناکەکە. There was a moment's silence. بۆ ساتێک بێدەنگی بوو. Then a cry of surprise. پاشان هاوارێکی سەرسامکەر. And a voice shouting from the house. دەنگێک لە ناو خانووەکە هاواری دەکرد. Bill's dead. Bill مردووە. The blind man swore. پیاوە نابینە کەواتە پیو دەستی کرد بە جنێودا. Look in his pockets. Then find the chest. He cried. هاواری کرد وتی گیرفانەکانی بگەڕێن. اینجا سندوقەکە بدۆزنەوە. واتە یەکەم جار داوای لە پیاوەکانی کرد کە گیرفانەکانی کاپتنەکە بگەڕێن بۆ کلیلەکان پاشان سندوقەکە بدۆزنەوە. A little while later کەمێک دواتر one of the upstairs windows was thrown open. یەکێک لە پەنجەرەکانی نهۆمی سەرەوە کرایەوە. And someone shouted out to the blind man. یەکێک یاخۆ بڵێن کەسێک بە دەنگی بەرز هاواری کرد بۆ پیاوە نابیناکە. Pew! Someone has been in the chest. Pew! کەسێک هاتۆتە زگ سندوقەکە واتە کەسێک سندوقەکە گەڕاوە. Isn't it there? Pew asked angrily. پیو بە تووڕێیەوە پرسی لەوێ نییە؟ مەبەستی نووسین و ئەوڕاقی فلین بوو. The money is here, but there is none of Flint's writing, the man replied. پیاوەکە وەڵامی داوتی پارەکە لێرەیە بەڵام هیچ نووسراوێکی فلینتی لێ نییە. It's these people of the inn. It's that boy. ئەوە ئیشی ئەو کەسانەی ناو میوانخانەکەیە. ئەو کوڕەیە مەبەستی جیم بوو. Why didn't I take his eyes out? cried the blind man Pew. پیاوە شوێرەکە پیو هاواری کردوتی ئاخر بۆچی چاوەکانم دەرنەهێنان. They were here earlier. پێشتر ئەوان لێرە بوون واتە جیم و دایکی لێرە بوون. The door was locked when I came. کاتێ من هاتم دەرگاکە داخراو بوو. Go and find them. بڕۆن بیان دۆزنەوە. Just then came the whistle we had heard before. هەردوای ئەوە دەنگی فیکەکە هاتەوە کە پێشتریش گوێمان لێبوو بوو. And it came from the direction of the village. ئەم جارە دەنگەکە لە لای گوندەکەوە هات. واتە ئاراستەی دەنگەکە لە لای گوندەکەوە بوو.
Dirk's blown the whistle again, said one of the men. یەکێک لە پیاوەکان وتی ئەوە دیسان دێرک فیکەکەی لێدایەوە. That means he's seen someone coming. Let's leave. ئەمە ژەوە دەگەێنێ کە کەسێکی بینیوە بەرەو ئێرە دێ. یاڵا با بڕۆین. Dirk, یەکێک بوو لە پیاوەکانی پیو. Keep looking, Pew shouted angrily. Pew بە تووڕێیەوە هاواری کرد بەردەوام بن لە گەڕان دەست هەڵنەگرن. The boy and his mother can't be far away. کوڕە و دایکی بەدڵنیاییەوە نابێ زۆر دوور بن. هەر لەو نزیکانن. We almost have it and you want to run away? ئێمە خەریکە ئەوەی بەدوایدا دەگەڕین دەیدۆزینەوە خەریکە دەستمان دەکەوێت ئێوەش دەتانەوێت ڕابکەن. You'll be as rich as kings if we find it. ئێوە وەک پادشایان دەوڵەمەندە بن ئەگەر بیدۆزینەوە. Hang it, Pew. Why don't we go? We've got a bag of money, said one. یەکێک لە پیاوەکان وتی دەبەسە ئیتر پیو بۆچی نەڕۆین؟ تورەکە پارەکەمان دەستکەوتووە. Pew started trying to hit the man with his stick. Pew دەستی کرد بە لێدانی پیاوەکانی بە گۆچانەکەی. As the fight went on, لە کاتێکا شەڕەکە بەردەوام بوو, the sound of horses galloping came from the top of the hill. دەنگی غارغارێنی ئەسمان لە لووتکەی گردەکەوە هات. The sailors quickly stopped fighting and ran away. دەریاوانەکان بە خێرایی دەستیان لە شەڕەکە هەڵگرت و ڕایان کرد. Leaving Pew anxiously tapping up and down the road alone. پیویان بەتەنها جێهێشت کە بە شپرزەیەوە سەر و خواری ڕێگاکەی دەکرد. دەچۆ ئەم سەر و دەهاتەوە خوار. Just then, 4 or 5 horses appeared in the moonlight. ڕێک دوای ئەوە 4-5 ئەسپ لەبەر ڕووناکی مانگ بەدەرکەوتن. Galloping down the hill towards the inn. بەغار بە گردەکەدا دەهاتنە خوار بەرەو میوانخانەکە. Pew screamed. Pew هاواری کرد. قیژاندی. And not knowing in which direction to go. و نەیدەزانی بە چ ئاراستەیەکدا نەیدەزانی بە چ لایەکدا بڕوات. چکە نابینا بوو. Ran right under the first horse. بۆیە یەکسەر خۆی دەپێش ئەسپی یەکەم کرد. Down he went with a terrible cry. بە هاوارێکی سامناکەوە کەوتە خوارە واتە کەوتە ژێر پێی ئەسپەکان. واتە کەوتە ژێر پێی ئەسپەکە. The horses came to a stop. ئەسپەکان وەستان and I recognized the boy that had gone from the village to get Dr. Livesey. ومنە و کوڕم ناسیەوە کە لە گوندەکەەوە ڕۆیشت بوو بۆ ئەوەی دکتۆر لیڤەسەی بێنێ. پێشتر کاتێک جیم و دایکی چوونە گوندەکە دوو لە دانیشتوانی گوندەکە یارمەتیاندان یەکێکیان دەمانچەیەکی وەدان کوڕێکیش بە سواری ئەسپ چوو بۆ لای دکتۆر لیڤەسەی. اینجا ئەمە ئەو کوڕەیە دەیناسێتەوە. With him were several law officers. چەند ئەفسەرێکی یاسایی چەند ئەفسەرێکی قانونی لەگەڵدا بوون واتە لەگەڵ کوڕەکە. Who he had met on the way to the doctor's house. کە لە ڕێگای چوون بۆ ماڵی دکتۆر تووشیان بوو دیارە کوڕەکان نەگەیشتۆتە ماڵی دکتۆر هەر لە ڕێگا ئەو ئەفسەرانەی بینیون و بەسەرهاتەکەی بۆ باس کردوون ئەوانیش لەگەڵی هاتوون. Pew was dead. Pew مردبوو. ئەمە سێمین کەس و دووەمین چەتە بوو کە لە چیرۆکەدا دەمرێت. بەهۆی غارغارێنی ئەسپەکان واتە دەکەوێتە ژێرپەی ئەسپەکان. We went back to find my mother and carry her to the village. گەڕاینەوە بۆ ئەوەی دایکم بدۆزینەوە و بیگوازینەوە بۆ گوندەکە. There she recovered well after a little while. لەوێ لە گوندەکە پاشماوەیەکی کەم بەباشی چاک بوویەوە. The law officers rode on to the nearby bay. ئەفسەرانی یاسا بە سواری ئەسپ چوون بۆ بەندەرەکەی نزیک ئەوێ. But they were too late. The strange ship had already gone. بەڵام زۆر دواکەوت بوون. کار لە کاترازا بوو. کەشتێنە ناسراوەکە بەر لەوەی ئەوان بگەن ڕۆیشتە بوو. ئەو کەشتێکە یەکێک بوو لە هۆکارەکان کە خەڵکی گوندەکە لەگەڵ جیم و دایکی نەگەڕانەوە بوو میوانخانەکە. And probably the rest of the pirates with it. ووا پێدەچێت تەواوی چەتەکانی تریش لەگەڵ کەشتێکەدا ڕۆیشت بن. When the leader of the men, Mr. Dance, returned from the bay, کاتێ فەرماندەی پیاوەکان بەڕێز دانس لە کەنداوەکە گەڕایەوە دیارە Mr. Dance فەرماندەی ئەفسەرانی یاسایە. I told him everything that had happened. واتە کاتێ فەرماندەی پیاوەکان لە کەنداوەکە گەڕایەوە هەموو شتێکم بۆ باس کرد کە ڕوویدا بوو. They wanted something more than the money, you say? بەڕێز دانس لێی پرسیم تۆ دەڵێ ئەو شتەی ئەوان دەیانویست لە پارە گرنگتر بوو؟ Well then, Hawkins, what on earth were they trying to find? He asked me. ئەی کەوابێ هۆکینز بۆ خاتری خوا ئەوانە هەوڵیان دەدا چی بدۆزنەوە بە دوای چیدا دەگەڕان؟ I believe I have what they want in my pocket. I replied. منیش وەڵام داوتم لەو باوەڕەدام ئەوەی ئەوان دەیانەوێت لە گیرفانی مندایە. And I would like to get it to Dr. Livesey so that it would be safe. وحەز دەکەم بیبم بۆ لای دکتۆر لیڤەسەی بۆ ئەوەی پارێزرا و سەلامەت بێت. Of course, boy, he said. بێگومان کوڕم. Yes, I shall go there myself and tell him all about this.
بەڵێ خۆم دەچم بۆ ئەوەی بۆ لای دکتۆر و هەموو شتێکی دەربارەی ئەمە بۆ باز دەکەم. Why don't you come with me؟ بۆچی تۆش لەگەڵ من نایە؟ The captain's papers. نووسین و مەلەف و ئەوڕاقی کەشتێوانەکە. بەشی سێمی ئەڵقەی دووەم پەیوەستە بە ئەوڕاق و نووسینەکانی فلینت کە بەر لە مردنی بەخشیبوونی بە کاپتن بیل. We found Dr. Livesey at the hall. دکتۆر لیڤەسەیمان لە کۆشکەکە دۆزیەوە لە هۆڵەکە. Where he was having dinner with the squire. ئەو شوێنەی کە لەگەڵ شوێخانانی ئێوارەی لێ دەخوارد. واتە کاتێ مستەر دانس و جیم ڕۆیشتن بۆ ماڵی دکتۆر لیڤەسەی، دیارە دکتۆر لیڤەسەی لە ماڵی خۆی نەبووە، لە هۆڵەکە بووە، لە ماڵی شوێخە، لەوێ دەیاندۆزنەوە. A servant led us through the great house to the library. خزمەتکارێک پێشمان کەوت بەناو خانووە مەزنەکەدا بۆ ژووری کتێبخانە. Where both men were smoking their pipes next to the fire. لەوێ هەردووکیان واتای شوێخە ترەلاونی و دکتۆر لیڤەسەی سەبیلەیان دەکێشان لە کەنار ئاگرەکە، لە تەنیشت ئاگرەکە. اینجا وەسفی شوێخەمان بۆ دەکات. دەڵێت The squire was a tall, strong man. شوێخاکە پیاوێکی کەڵەگەت و بەهێز بوو with eyebrows that were very black. و برۆیەکانی زۆر ڕەش بوون and moved a lot when he spoke. و کاتێک قسەی دەکرد برۆکانی زۆر دەجوڵاندن. Come in, Mr. Dance, he said in a loud voice. شوێخا بە دەنگێکی بەرز وتی فەرموو وەرە ژوورەوە بەڕێز دانس. Good evening, said the doctor. اینجا دکتۆرەکە ژوتی ئێوارەتان باش. What brings you both here today? ئەوە چ شتێک هەردووکتانی هێناوە بۆ ئێرە ئەمڕۆ؟ Mr. Dance stood up and told his story. بەڕێز دانس هەستەیە سەرپێ و بەسەرهاتەکەی خۆی گێڕایەوە، چیرۆکەی خۆی گێڕایەوە ئەوەی کە بینی بووی. And the two gentlemen listened with surprise and interest. و دوو پیاوە خانەدانەکە بە حەز و سەرسامیەوە گوێیان لێگرتە بوو. کەواتە کاتێ مستەر دانس چیرۆک و بەسەرهاتی خۆی گێڕایەوە، شوێخا و دکتۆر چۆن گوێیان بۆ گرت بوو؟ With surprise and interest. بە حەز و سەرسامیەوە. And so, Jim, said the doctor when Mr. Dance had finished. کاتێ بەڕێز دانس قسەکانی تەوابوون دکتۆر وتی کەوایە جیم You have the thing they wanted. ئەو شتێکی ئەوان دەیانویست بە تۆیە. مەبەست لە ئەوان واتە چەتەکان. Here it is, sir, I said and gave it to him. ئاوەتا قوربان، ئەمە موت و پاکەتەکەم دایادەست. He held it for a moment and then put it carefully in his pocket. بۆ ساتێک بەدەستیەوە گرت و پاشان بە وریایی خستیە گیرفانیەوە. Squire, he said, Mr. Dance will go home. دکتۆر وتی کوێخە بەڕێز دانس مەرەخەس دەبێ واتە دەچێتەوە بۆ ماڵەوە. But I think Hawkins should stay at my house tonight. بەڵام پێم وایە پێویستە هۆکینز ئەم شەو لە ماڵی من بمێنێتەوە. And we should give him dinner و پێویستە نانی ئێوارەی بدەینێ. And so I ate a wonderful dinner at the hall while we talked. ئەبەم جۆرە ئێوارە خوانێکی بەلەزەتم خوارد لە کۆشکەکە لە کاتێکا بەدەم خواردنەوە قسەمان دەکرد. بەنسبەت مانەوەی جیم کە ئایا شەو لە ماڵی کوێخاکە ماوەتەوە بۆ خەوتن یا لە ماڵی دکتۆر، دیارە ڕای جیاوازی مامۆستایانی لەسەرە، بەڵام بەپێی ئەم دەقەبێ دەبێت کاتی خەوتن چوو بێتەوە ماڵی دکتۆر، چونکە دکتۆر خۆی دەڵێ پێویستە ئەم شەو لە ماڵی من بمێنێتەوە و لە کتێبەکەشدا تەفاسیلی نەداوە، بەڵام نانی ئێوارە لە هۆڵەکە دەخوات لە ماڵی کوێخا. I've heard of this man Flint, said Mr. Trelawney the squire. بەڕێز ترەلاونی کوێخاکە وتی بیستومە دەربارەی ئەم پیاوە کە ناوی فلینتە. He was the most dangerous pirate that ever sailed. ئەوە مەترسیدارترین چەتەی دەریا بوو کە تاکو ئێستا بەناو دەریادا گوزەری کردووە. واتە هیچ یەکێک لەو چەتانەی کە لە ناو دەریادا کاریان کردووە بە ئەندازەی فلینت ترسناک نەبوون. I've seen his ship. من کەشتەکەیم بینیوە. With terrible eyes painted on its sails. وێنەی چاوی سامناکی لەسەر چارۆکەکانی کێشرا بوون. But did he have money? Asked the doctor. دکتۆرەکە پرسی بەڵام ئایا ئەو فلینتە پارەی هەبوو؟ بەپێی ئەم پرسیارەی دکتۆرەکە بێ دیارە هیچ معلوماتێکی دەربارەی فلینت نییە. Money, cried the squire. اینجا کوێخە هاواری کرد پارە؟ Haven't you heard the story of his treasure? چیرۆکی گەنجینەکەی نەبیستووە؟ What were those scoundrels looking for if not money? ئەو بودەڵانە بەدوای چیدا دەگەڕان ئەگەر پارەی نەبوایە؟ Just tell me, replied the doctor. دکتۆرەکە وەڵامی دا وتی بەس پێم بڵێ. If I have information in my pocket about where Flint buried his treasure, what does that mean we should do? وتی ئەگەر لە گیرفانما زانیاریم هەبێ دەربارەی ئەو شوێنەی کە فلینت گەنجینەکەی لێ حەشارداوە، ماناوێ پێویستە چی بکەین؟ لێرەدا دکتۆر کاتێ وتی ئەگەر لە گیرفانما زانیاریم هەبێ دەربارەی ئەو شوێنەی فلینت گەنجینەکەی لێ حەشارداوە، مەبەستی لەو پاکەتەیە کە بە پەڕۆیەکدا بۆشرا بوو واتە زانیاریکە لەناو ئەو پاکەتەدایە.
What does it mean? cried the squire. شوێخە هاواری کرد ئەوە یعنی چی؟ If we have the information you're talking about, ئەگەر ئەو زانیاریەمان هەبێ کە تۆ باسی دەکەی, it means that I will go to Bristol and buy a ship. مانای وایە من دەچم بۆ بریستڵ و کەشتیەک دەکڕم. And we'll find that treasure if we have to spend a year looking for it. و ئەو گەنجینەیە هەر دەدۆزینەوە ئەگەر پێویست بکات ساڵێکیش بە دوایدا بگەڕێین. Very well, said the doctor and put the pocket on the table in front of him. زۆر چاکە. دکتۆرەکە ئەمەی وت و پاکەتەکەی لەسەر مێزەکە دانا لە بەردەم شوێخە. Now then, if Jim agrees, I will open the pocket. ئێستا کەوایە ئەگەر جیم ڕازی بێ پاکەتەکە دەکەمەوە. دیارە لێرەدا پێویستیان بە ڕەزامەندی جیمە بۆ کردنەوەی پاکەتەکە. And he started to open the cloth that covered it. دکتۆرەکە دەستی کرد بەکردنەوەی ئەو پارچەپەڕۆیی کە پاکەتەکەی پێپێچرا بوو. بابزانین پاکەتەکە چی تێدایە. Inside were two things. لەناو پاکەتەکەدا دوو شتی تێدا بوون. A book and a roll of paper. کتێبێک و پەڕێکی لولدراو. The book was full of names, numbers and dates. کتێبەکە پڕ بوو لەناو ژمارە و بەروار. This is Billbone's account book, cried the squire. اینجا کوێخە هاواری کرد. ئەمە دەفتەر حساباتی بیلی بۆنزە. بیلی بۆنز واتە کاپتن بیل دەریاوانە پیرەکە. اینجا باسی ئەومان بۆ دەکات کە ئەو ناو ژمارە و بەروارانە دەلالە لە چی دەکەن. The names are the ships that he sank. ناوەکان ناوی ئەو کەشتیانن کە نقومی کردوون. And the numbers show the money he took from them. و ژمارەکانیش دەلالەت لەو پارەیە دەکەن کە لە دەریاوانەکانی سندووە. دیارە دەبێ بەروارەکانیش پەیوەندیان بە بەرواری نقومکردنی کەشتەکانەوە هەبێ. The doctor carefully opened the rolled up paper. دکتۆرەکە بەوریاییەوە پەڕەلولدراوەکەی کردەوە. And we saw a map of an island. و نەخشەی دوورگەیەکمان لەسەر پەڕەکە بینیم. Complete with latitude and longitude. کە بە تەواوی هێڵی درێژی و پانی لەسەر دیاریکرابوون لەسەر نەخشەکە. Names of hills and bays. ناوی گرد و کەنداوەکانی لەسەر بوو. A large hill in the center named the Spyglass. و گردێکی گەورە لە ناوەڕاستی نەخشەکە بوو. ناوی گردەکە Spyglass بوو. And every detail that a captain would need to bring a ship in safely. لەگەڵ تەواوی ئەو وردەکاریە کە کەشتیوانێک پێویستی پێێتی بۆی بە سەلامەتی کەشتەکەی بێنێتە ناو دەریاوە. بۆی بە سەلامەتی کەشتەکەی بێنێتە ناوەوە. There were 3 red crosses. لەسەر نەخشەکە 3 خاچی سووری لەسەر بوون، 3 زەڕبی لەسەر بوون. One was in the southwest. یەکێک لە خاچەکان، خاچی یەکەم واتە دەکەوتە بەشی باشووری خۆرئاوا and had these words next to it. و ئەم وشانەی لە تەنیش نووسرا بوون. Bulk of treasure here. بەشی هەرە زۆری گەنجینەکە وا لێرەیە. کەواتە خاچی سووری یەکەم چیمان نیشان دەدا؟ بەشی هەرە زۆری گەنجینەکە. Bulk of treasure. The second red cross showed where some silver was buried. دووەم خاچی سوور ئەو شوێنەی نیشان دەدا کە هەندێک زیوی لێ حەشاردرا بوو. And the third some weapons. و خاچی سێم ئەو شوێنەی نیشان دەدا کە هەندێک چەکی لێ حەشاردرا بوو. There were detailed notes and instructions on the back of the map. و وردەکاری و ملاحەظە و تعلیماتەکان لەسەر دیوی پشتەوەی نەخشەکە بوون. I did not understand the map. جیم دەڵێ من لە نەخشەکە تێنەگەیشتم. But the squire and Dr. Livesey were very excited. بەڵام شوێخا و دکتۆر لیڤەسەی زۆر هەیەجان و دڵخۆش بوون. By tomorrow evening I shall be in Bristol, said the squire. شوێخاکە وتی بۆس بە ئێوارێ من لە بریستڵ ئامادە دەبم. Then in 3 weeks time we'll be sailing the best ship, sir. پاشان ماوەی 3 هەفتەی تر باشترین کەشتی لێ دەخورین قوربان. With the most efficient crew in England. بەلێ هاتووترین دەستەی کەشتیوانیەوە لە ئینگلتەرا. اینجا لێرە شوێخاکە پۆستەکان دابەش دەکات دەڵێ چی؟ Hawkins, you'll be a cabin boy. Hawkins واتە جیم تۆ دەبی بە خزمەتکاری کەشتێکە. And you, Livesey, the ship's doctor. و تۆش Livesey دەبی بە دکتۆری کەشتێکە. I will be the admiral. خۆشم دەبم بە ئادمیرال. ئادمیرال ئەفسەرێکی پلەبەرزی هێزی دەریایی ئینگلتەرە و ئەمریکایە. We'll take my men, Redruth, Joyce and Hunter too. پیاوەکانی منیش لەگەڵ خۆمان دەبین. Redruth و Joyce و Hunter. We'll have good winds. بەختێکی باش یاوەرمان دەبێت. Good winds یەکێک لە ماناکانی بە مانای good luck واتە بەختێکی باش. A quick voyage گەشتێکی خێرا ئەنجام دەدەین and no difficulty at all in finding the treasure. و بە هیچ جۆرە ڕوبەڕووی هیچ سەختی و دژوارێک نابینەوە لە دۆزینەوەی گەنجینەکە.
and more money than we can imagine. و پارەیەکی زۆر زیاترمان دەست دەکەوێت لەوەی کە بیری لێ دەکەینەوە بە خەیاڵمان دادێ. Trelawney, said the doctor. I'll go with you, and I think Jim will too. Trelawney, دکتۆرەکە وتی من لەگەڵ تۆ دەڕۆم و پێم وایە جیمیش بە هەمان شێوە لەگەڵ تۆ دەڕوا. But there's only one man I'm afraid of. بەڵام تەنیا یەک کەسەیە، یەک پیاوەیە کە من لێی دەترسم. And who's that? asked the squire with a troubled look on his face. ئەو کەسە کێیە؟ کوێخا پرسیاری کرد بە ڕوخسارێکی شێواوە. You, replied the doctor. دکتۆرەکە وەڵامی دا وتی تۆ، ئەو کەسە تۆی. Because you can't keep a secret. لەبەرەوەی تۆ ناتوانی یەک نهێنی بپارێزی. We are not the only men who know about this document. ئێمە تەنها کەسانێک نین. واتە ئێمە بە تەنها نین کە زانیاریمان لەسەر ئەو بەڵگەنامانە هەیە. Those men who attacked the inn tonight, ئەو پیاوانەی ئەم شەو هێرشیان کردە سەر میوانخانەکە, are not far away, I'm sure. زۆر لێمانەوە دوور نین، دڵنیام. And according to Jim, they want that money. و بە گوێرەی قسەکانی جیم بێ ئەوانیش ئەو پارەیان دەوێت. We must be very careful until we are on our way. دەبێت زۆر وریابین هەتاوەکو دەکەوینە سەرڕێ. And we must not say a word about this map to anyone. و نابێ وشەیەکیش سەبارەت بەم نەخشێ لای هیچ کەس باز بکەین. Livesey, replied the squire. You have a point. شوێخا وەڵامی دایەوە وتی Livesey بۆ چوونەکە دروستە. I'll be as silent as the grave. منیش وە گۆڕێک بێدەنگ دەبم وەکو مردووێک وەکو قەبرێک. واتە هیچ قسەیەک ناکەم. ئێستا دەست دەکەین بە شیکارکردنی پرسیارە وزاریەکانی پەیوەست بە ئەڵلقەی 2. لەم لاپەڕەیە چەند پرسیارێکی لەهاتۆتەوە. پرسیاری یەکەمیان لە دێڕی دووەم. Question number 1. Jim wanted to see Dr. Livesey because Jim دەویست دکتۆر لیڤەسەی ببینێت چونکە A. His father died quite suddenly. لەبەرەوەی باوکی زۆر لە ناکاو مرد. B. Billy Bones told him to do that. لەبەرەوەی Billy Bones پێیوت بوو کە بچێ. C. No one wanted to return with them to the inn. لەبەرەوەی کەس نەویست لەگەڵیان بگەڕێتەوە بۆ میوانخانەکە. D. The squire couldn't keep the secret. لەبەرەوەی کوێخاکە نەیتوانی نهێنیەکە بپارێزێ. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی B. جیم دەویست دکتۆر لیڤەسەی ببینێ چونکە Billy Bones told him to do that. لەبەرەوەی Billy Bones پێیگوت بوو کە بچێ بۆ ئەوە. Question number 2. After Captain Bill's death, Jim and his mother decided پاش مردنی Captain Bill, Jim و دایکی بڕیاریاندا A. First, to go to the nearest village and then to Bristol. بڕیاریاندا یەکەم جار بچن بۆ نزیکترین گوند پاشان بۆ Bristol. B. To open the chest and then go to the village. بڕیاریاندا سەرەتا سندوقەکە بکەنەوە پاشان بچن بۆ گوندەکە. C. To go to the nearest village then open the chest. بڕیاریاندا بچن بۆ نزیکترین گوند پاشان سندوقەکە بکەنەوە. D. To run away and tell Mr. Dance. بڕیاریاندا ڕابکەن و بە بەڕێز دانس بڵێن. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. پاش مردنی کاپتن بیل جیم و دایکی بڕیاریاندا to go to the nearest village then open the chest. بڕیاریاندا سەرەتا بچن بۆ نزیکترین گوند پاشان بگەڕێنەوە سندوقەکە بکەنەوە. Question number 3. When Jim and his mother went to the village asking for help, کاتی جیم و دایکی چون بۆ گوندەکە داوای هاوکاریان کرد. A. All the crew was already there. تەواوی دەستەی کەشتیوانی بەر لەوان گەیشتبوونە ئەوێ لەوێ بوون. B. Dr. Livesey was in London. دکتۆر لیڤەسەی لە لەندەن بوو. C. No one returned with them to the inn. هیچ کەسێ لەگەڵیان نەگەڕایە بۆ میوانخانەکە. D. They saw the law officers. ئەفسەرانی یاسایان بینین. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. کاتێک جیم و دایکی چون بۆ گوندەکە داوای هاوکاریان کرد. No one returned with them to the inn. هیچ کەسێ لەگەڵیان نەگەڕایە بۆ میوانخانەکە. Question number 4. Choose the correct sentence according to the story of Treasure Island. ڕستەی ڕاست هەڵبژێرە بە گوێرەی چیرۆکی دوورگەی گەنجینە. A. The doctor had seen Flint's ship with terrible eyes painted on its sails. دکتۆرەکە کەشتەکەی فلینتی بینی بوو کە وێنەی چاوی ترسناکی لەسەر چارۆکانی کێشرا بوون. ئەمە هەڵەیە دکتۆر زانیاری نەبوو دەربارەی فلینت. B. Finding a crew was not a problem for the squire at first. دۆزینەوەی دەستەی کەشتیوانی هیچ کێشەیەک نەبوو بۆ شوێخا لە سەرەتادا. بەڵێ کێشە بوو. C. The cabin boy understood the map when he first saw it. خزمەتکاری کەشتێکە کە مەبەستی جیمە لە نەخشەکە تێگەیشت کاتێ بۆ یەکەم جار بینی نەخێر یەکەم جاری تێنەگەیشت. D. Some of the men in the village had heard about the terrible Captain Flint. هەندێک لە پیاوەکانی گوندەکە
دەربارەی کاپتن فلینتی ترسناک بیست بوویان؟ وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی دی. هەندێک لە پیاوەکانی گوندەکە ناوبانگی کاپتن فلینتی ترسناکیان بیستە بوو. Question number 5. Jim and his mother decided to go back to their inn because Jim و دایکی بڕیاریاندا بگەڕێنەوە بۆ میوانخانەکان چونکە A. Dr. Livesey was there لەبەرەوەی دکتۆر لیڤەسەی لەوێ بوو. B. No one was ready to help them apart from a boy لەبەرەوەی هیچ کەسێ ئامادە نەبوو یارمەتیان بدات جگە لە کوڕێک ئەمەشیان هەڵەیە لەبەرەوەی دوو کەس لە خەڵکی گوندەکە یارمەتیاندان. C. They wanted to open Bill's sea chest لەبەرەوەی دەیانویست سندوقە دەریاییەکەی بیل بکەنەوە. D. Both. A and C are correct. هەردووشیان A و C ڕاستن. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. They wanted to open Bill's sea chest. جیم و دایکی بڕیاریاندا بگەڕێنەوە بۆ میوانخانەکەیان چونکە دەیانویست سندوقە دەریاییەکەی بیل بکەنەوە. Question number 6. Jim found the key of the chest. Jim کلیدی سندوقەکەی دۆزیەوە. A. On the floor of the room where the dead captain lay. لەسەر زەمینی ئەو ژوورەی کە کەشتیوانە مردوەکەی لێکەوتە بوو. B. Inside Captain Bill's pocket. لەنێو گیرفانی کاپتن بیلدا دۆزیەوە. C. On a piece of string around Bill's neck. با تاڵە بەنێکەوە کە بە ملی بیلەوە بوو. D. Near Captain Bill's hand. لە نزیک دەستی کاپتن بیل. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. جیم کلیدی سنووقەکەی لەکوێ دۆزیەوە؟ On a piece of string around Bill's neck. بە تاڵە بەنێکەوە بە تاڵە دەزویەکەوە کە بە ملی بیلەوە بوو. Question number 7. There was at the top of the captain's chest. یەکێک لەمانە هەبوو لە بەشی سەری سەرەوەی سنووقەکەی کاپتن. A. Heavy bag that held gold coins. جانتایەکی قورس یاخۆ بڵێن تورەکەی قورس کە سکەی زێڕی تێدا بوو. B. A carefully folded suit. قاتێکی بە جوانی قەتکراوی تێدا بوو لە سەری سەرەوە. C. A large piece of silver. پارچە زیوێکی گەورە. D. Pocket covered in cloth. پاکەتێک کە بە پەڕۆدا پۆشرا بوو. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. لە سەری سەرەوەی سندوقەکە there was a carefully folded suit. قاتێکی بە جوانی قەتکراوی تێدا بوو. Question number 8. پرسیاری 8. When Jim's mother found out that the coins were different, she managed to count out about half of their money, but the dash didn't let her continue. کاتێ دایکی جیم بۆی دەرکەوت کە کۆینەکانی وڵاتی جیاوازن، توانی نیوەی پارەکە بژمێرێت، بەڵام یەکێک لەمانە ڕێگای پێنەدا بەردەوام بێ. A. Arrival of the blind man. گەیشتنی پیاوە نابیناکە. B. Death of her husband. مردنی هاوسەرەکەی. C. Darkness of the stairs. تاریکی پلیکانەکان. D. Sound of the galloping horses. دەنگی غارغارینی ئەسپەکان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی A. The arrival of the blind man. واتە گەیشتنی پیاوە نابیناکە ئیشەکەی لێتێکدان. پرسیارەکانی پەیوەست بە بەشی دووەمی ئەڵقەی دووەم The Last of the Blind Man. Question number 9. When Pew sent his men inside the Admiral Benbow, they found the money, but there were none of Dash. کاتێک پیو پیاوەکانی خۆی ناردنە ناو ئادمیرال بێمبۆ پارەکەیان دۆزیەوە، بەڵام هیچ کامێک لەمانەی خواروی لێ نەبوون. A. The sea chest and its key. سندوقە دەریایەکە و کلیلەکەی. B. John Silver and the dead captain. John Silver و کەشتیوانە مردووەکە. C. Flint's writings. نووسین و ئەوڕاقی Flint. D. Silver's birds. باڵندەکانی Silver. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. کاتێ پیو پیاوەکانی خۆی ناردنە نێو ئەدمیرال بێمبۆ پارەکەیان دۆزیەوە، بەڵام هیچ کامێک لە Flint's writings واتە هیچ کامێک لە ئەوڕاق و نووسینەکانی فلینتیان نەدۆزیەوە. Question number 10. Pew knew that Jim and his mother were near the inn when the pirates came to take Captain Bill because Pew دەیزانی کە جیم و دایکی لە نزیک میوانخانەکەن کاتێک شەتەکان هاتن بۆی کاپتن بیل ببن چونکە A. They found Bill dead لەبەرەوەی بیلیان بە مردووی دۆزیەوە. B. Flint's writings were taken from the chest لەبەرەوەی نووسین و ئەوڕاقەکانی فلین لە سندوقەکە بردرابوون. C. Black Dog told them that he saw Jim running away لەبەرەوەی Black Dog پێیوتبوون کە جیمی بینی و ڕای کردووە. D. The door of the inn was unlocked لەبەرەوەی دەرگای میوانخانەکە کراوە بوو چکە پێشتر کە یەکەم جار هات دەرگاکە داخرا بوو، بەڵام جاری دووەم دەبینێ دەرگاکە کراوەیە. کەواتە وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. The door of the inn was unlocked. دەرگای میوانخانەکە کراوە بوو، بۆیە دەیزانی کە جیم و دایکی لەو نزیکانن. Question number 11. The blind man asked for when he knew that someone has been in the chest.
پیاوە نابیناکە پرسیاری یەکێک لەمانەی کرد کاتێ زانی کەسێک سنووقەکە گەڕاوە. A. The money پرسیاری پارەکەی کرد. B. The black spot پەڵەڕەشەکە. C. Flint's writing نووسین و ئەوراقی Flint. D. The heavy bag that held gold coins تورەکە قورسەکە کە کۆینی زێڕی تێدا بوون. وەڵامی ڕاست بریتێر هەڵبژاردەی C. Flint's writing پیاوە نابیناکە پرسیاری نووسینەکانی فلینتی. لەبەرەوەی ئەوەندەی ئیشی بە نووسینەکانی فلینت بوو ئەوەندە ئیشی بە پارەکە نەبوو. Question number 12. Pew started to hit his man with his stick because Pew دەستی کرد بە لێدانی پیاوەکانی بە گۆچانەکەی چونکە A. Mr. Dance was following them لەبەرەوەی Mr. Dance بە دوایانەوە بوو شوێنیان کەوت بوو. B. He found Flint's writing لەبەرەوەی نووسینەکەی فلینتی دۆزیەوە. C. They wanted to leave him alone and ran away لەبەرەوەی دەیانویست بە تەنها جێبی هەڵن و ڕابکەن. D. He and two of his men were holding hands لەبەرەوەی ئەو دوو لە پیاوەکانی دەستی یەکتریان گرتە بوو. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی C. پیو دەستی کرد بە لێدانی پیاوەکانی لەبەرەوەی they wanted to leave him alone and ran away لەبەرەوەی دەیانویست بە تەنها بە جێبی هەڵن و ڕابکەن. Question number 13. The blind man died because of dash but Bill had a dash پیاوە نابیناکە بەهۆی یەکێک لەمانەوە مرد بەڵام بیڵ بەهۆی یەکێک لەمانەوە. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی A. Galloping horses stroke پیاوە نابیناکە بەهۆی غارغارینی ئەسپەکانەوە مرد کەوتە ژێرپێی ئەسپەکان بەڵام بیڵ جەڵدە لێیدا. Stroke. Question number 14. The leader of the law officers followed the pirates when they سەرکردەی ئەفسەرانی یاسا دوای شەتەکان کەوت کاتێک A. Reached the Spyglass Inn in Bristol کاتێک گەیشتە میوانخانەی Spyglass لە Bristol. B. Climbed the Spyglass Inn on the island کاتێ هەڵگەڕان بە گردەکەی Spyglassدا لە دوورگەکە. C. Started fighting with a blind man کاتێ دەستیان کرد بە شەڕکردن لەگەڵ پیاوەی شوێرەکەدا. D. Ran away from the Admiral Benbow کاتێ ڕایان کرد لە Admiral Benbow. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی D. سەرکردەی ئەفسەرانی یاسا دوای چەتەکان کەوت کاتێک ran away from the Admiral Benbow کاتێ چەتەکان ڕایان کرد هەڵاتن لە Admiral Benbow. دێنە لای پرسیارەکانی پەیوەست بە The Captain's Papers ئەوراق و مەلەفی کاپتنەکە. Question number 15. After Mr. Dance and Jim found the doctor at پاژەوەی Mr. Dance و Jim دکتۆریان دۆزیەوە. A. His house لە ماڵەکەی he was inviting the squire for lunch بانکێشتی کوێخای کردبوو بۆ خوانی نیوەڕۆ. B. The White Rock لە لای تاشە بەردەستپیەکە. Bengen saw the flag on the stockade Bengen ئاڵاکەی بینی لەسەر سەنگەرەکە. C. The Spyglass Inn لە میوانخانەی Spyglass Jim recognized Black Dog at once Jim دەست بەجێ Black Dogی ناسیەوە. D. The Hall لە هۆڵەکە لە کۆشکەکە Mr. Dance told them the story Mr. Dance چیرۆکەی بۆ گێڕانەوە. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی D. پاژەوەی Mr. Dance و Jim دکتۆریان دۆزیەوە لەکوێ دۆزیانەوە؟ at the hall لە هۆڵەکە. Mr. Dance told them the story Mr. Dance چیرۆکەی بۆ گێڕانەوە واتە ئەوەی کە بینی بوو ئەوەی کە ڕوویدا بوو بۆی گێڕانەوە. Question number 16. یەکێک لەمانە had seen Flint's ship but the doctor یەکێک لەمانە کە شتێکەی فلینتی بینی بوو بەڵام دکتۆرەکە. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی A. John Trelawney had seen Flint's ship John Trelawney کە شتێکەی فلینتی بینی بوو but the doctor asked if Flint had money بەڵام دکتۆرەکە پرسیاریەوەی کرد کە ئاخۆ فلینت پارەی هەبوو. Question number 17. When Dr. Livesey said that he had information in his pocket about the place of the treasure, he meant کاتێک دکتۆر لیڤەسەی وتی لە گیرفانەکەمدا زانیاریم هەیە سەبارەت بە شوێنی گەنجینەکە مەبەستی لە چی بوو؟ A. The pocket covered in cloth مەبەستی ئەو پاکەتە بوو کە بە پاشەپەڕۆیەک داپۆشرا بوو. B. His medicine chest مەبەستی لە سندوقە پزیشکیەکەی بوو. C. That the squire will buy the sheep مەبەستی ئەوە بوو کە شوێخا کە شتێکە دەکڕێ. D. Squire's letters مەبەستی نامەکانی شوێخا بوو. وەڵامی ڕاست بریتێ هەڵبژاردەی A. کاتێک دکتۆر لیڤەسەی وتی لە گیرفانما زانیاریم هەیە سەبارەت بە شوێنی گەنجینەکە مەبەستی لە The pocket covered in cloth مەبەستی ئەو پاکەتە بوو کە بە پارچەپەڕۆیەک داپۆشرا بوو. Question number 18. Dash had an account book with the names of the ships he sank and the money he'd taken from them. یەکێک لەمانە دەفتەر حسابێکی هەبوو ناوی ئەو کەشتیانی تێدا بوو کە نقومی کردبوون و ئەو پارێش کە لە خاوەن کەشتەکانی سەندە بوو. A. The blind man. B. The man with one leg.
C. Billy Bones D. Trelawney وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. Billy Bones ئەو کەسە بوو کە دەفتەر حسابێکی هەبوو ناوی ئەو کەشتیانی تێدا بوو کە نقومی کردبوون و هەروە ئەو پارێش کە لەی سند بوون. Question number 19. When opened the pocket which was covered in cloth, he found کاتێک یەکێک لەمانە پاکەتەکەی کردەوە کە بە پەڕۆیەک داپۆشرا بوو ئەمەی دۆزیەوە. The squire ئایا شوێخا پاکەتەکەی کردەوە؟ نەخێر. B. Mr. Dancyش پاکەتەکەی نەکردەوە. C. Dr. Livesey وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی C. Dr. Livesey کاتێک دکتۆر پاکەتەکەی کردەوە کە بە پەڕۆیەک داپۆشرا بوو چی دۆزیەوە؟ Two things دوشتی دۆزینەوە. Question number 20. The second red cross on the treasure map showed دومین خاچی سووری سەرنەخشەکە یەکێک لەمانەی نیشان دەداین. A. The Skeleton Island دوورگەی سکێڵەتنی نیشان دەدا. B. Where some silver was buried ئەو شوێنێک کە هەندێک زیوی لێ حەشاردرا بوو. C. The place of the stockade شوێنی سەنگەرەکە. D. Bengen's cave ئەشکەوتەکەی بێنگەن. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. دومین خاچی سووری سەرنەخشەکە ئەوەی نیشان دەداین where some silver was buried ئەو شوێنێک کە هەندێک زیوی لێ حەشاردرا بوو. Question number 21. The red crosses on the map show the place of dash. خاچە سوورەکانی سەرنەخشەکە ئەم شوێنانیان نیشان دەدا. A. The stolen money پارەدزراوەکە. B. The stolen money, silver and the weapon پارەدزراوەکە و زیو و چەکەکان. C. The dead sailors دەریاونە مردووەکان. D. The dead pirates چەتە مردووەکان. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. The stolen money, silver and the weapon خاچە سوورەکانی سەرنەخشەکە شوێنی پارەدزراوەکە و زیو و چەکەکانی نیشان دەدا. Question number 22. There is only one man I am afraid of. When Dr. Livesey said one man, he meant the squire because he تەنیا یەک پیاوەیە کە من ترسم لێ هەیە. کاتێک دکتۆر لیڤەسەی وتی یەک پیاو مەبەستی لەکوێ خابوو چونکە A. was too friendly with Mr. Arrow لەبەرەوەی زۆر تێکەڵ و ڕووکراوە بوو لەگەڵ بەڕێز Arrow. B. was not the right man to go there لەبەرەوەی پیاوێکی شیاو نەبوو کە بچێتە ئەوێ. C. couldn't go to Bristol لەبەرەوەی نەیتوانی بچێت بۆ Bristol. D. couldn't keep a secret لەبەرەوەی نەیدەتوانی یەک نهێنیش بپارێزێ. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی D. کاتێک دکتۆر لیڤەسەی وتی یەک پیاوەیە کە لێی دەترسم مەبەستی شوێخا بوو لەبەرەوەی he couldn't keep a secret لەبەرەوەی نەیدەتوانی یەک نهێنیش لای خۆی بپارێزێ. Question number 23. When the squire decided to lead the boys to the island of treasure, Dr. Livesey agreed and dash. کاتێک کوێخا بڕیاریدا ڕابەرایەتی گەشتەکە بکات بۆ دوورگەی گەنجینە دکتۆر ڕازی بوو و A. advised him not to tell anyone anything about the map و ئامۆژگاری کرد کە هیچ شتێک بە هیچ کەسێ نەڵێ دەربارەی نەخشەکە. B. told him to take Jim Hawkins with them پێیوت کە جیم هۆکینزیش لەگەڵ خۆیان ببەن. C. asked him to tell everything to everyone داوای دەکرد کە هەموو شتێ بە هەموو کەسێ بڵێ. D. warned him not to be so friendly with Mr. Arrow ئاگاداری کردەوە کە ئەوەندە ڕووکراوە نەبێ لەگەڵ بەڕێز Arrow. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. کاتێک کوێخا بڕیاریدا ڕابەرایەتی گەشتەکە بکات دکتۆر لیڤەسەی ڕازی بوو و told him to take Jim Hawkins with them و پێشی وت کە جیم هۆکینزیش لەگەڵ خۆیان ببەن. Question number 24. پرسیاری 24. We are not only men who know about this document. This speech was said by when talking about. ئێمە تەنها کەسانێک نین کە دەربارەی ئەم بەڵگەنامەیە دەزانین. ئەم قسەیە لەلایەن بۆ شای گوترا کاتێک دەربارەی بۆ شای قسەیان دەکرد. وەڵامی ڕاست بریتیە هەڵبژاردەی B. قسەکە هی دکتۆرە the doctor و ئەم قسەی کاتێک کرد کە باسی نەخشەی گەنجینەکەیان دەکرد the treasure map. تا ئەڵقەیەکی تری دوورگەی گەنجینە بەخوای گەورەتان دەسپێرم. هەر شاد بن.